سەرەتا تەبعەن حەقیقەت لەسەر هەڵوێستەکانی هەندێک لە هەڵوێستەکانی کۆمەڵ و مەبنای هەڵوێستەکانی کۆمەڵ ئەو چوار ساڵە بۆ ئێمە ینی بۆ کۆمەڵی ئیسلامی تەبان هەر لە ڕابردووشدا وا بووە بەس ئێمە زۆر ناگەڕینەوە سەر هەر ئاوە چوار ساڵی ڕابردوو ئێمە و بنەمانەی کە هەڵوێستی کۆمەڵمان لەسەر بینا کرد و کردنمان بە سەرچاوەی هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی و من پێشم وایە ئێستا ینی کۆمەڵ حەقیقەت سەری بەرزە بەرامبەر خەڵک و جەماوەر و میلەت چ بۆ دەنگدەرەکانی کۆمەڵ ینی جێی شانازیە چ بۆ خەڵک و جەماوەر و میلەتیش کۆمەڵ سەری بەرزە بۆی کە بەرامبەر میلەتەکەی خۆی ئەتوانێت بە شانازیەوە شانازی بە هەڵوێستەکانی خۆی بکا و لە گەڵ خەڵکی مەزڵوم و مافخوراو و ستەملێکراو هەنگاوی نا و بەرگری لە مافەکانیان کرد. سەرچاوەی ئەو هەڵوێستانە یا بنەمای ئەو هەڵوێستانە لای ئێمە ئەوە بووە یەکەم ئێمە یانی بنەما نەگۆڕەکان ئەوەی کە ئێمە کارمان لەسەر کردو قەناعەتی کۆمەڵی ئیسلامی ئەو پرەنسیپ و بنەما شەرعیانەی کە کۆمەڵ لەسەری دامەزراوە کە ئەساسیاتی کاری کۆمەڵی ئیسلامن وەک حزبێکی ئیسلامی کۆمەڵ کاری لەسەر کردووە، حەقیقەت ئەو بنەمایانە سەرچاوەی هەڵوێستەکانی کۆمەڵ بوون و کۆمەڵ لە لەو بنەمایانەوە سەر هەڵوێستەکانی خۆی داڕشتووە و ئەوە هێڵە گشتیەکانی کاری کۆمەڵی ئیسلامی بوون و ئەسڵیش وایە هەر هێزێکی سیاسی کە دروست دەبێت و کە کارەکا لە ناو خەڵک و میللەت و جەماوەری خۆی ڕاستگۆ بێ لەسەر لەگەڵ ئەو بنەمایانەی کارکردنی خۆی، من پێم وایە کۆمەڵ لەو ڕووەوە ڕاستگۆیانە پابەند بووە بە بنەما نەگۆڕەکانی کاری و سەرچاوەی ئەوەشی حەقیقەت هەم قورئانی پیرۆزە و هەم فەرموودەکانی پێغەمبەرە سەلامی خوای لەسەر بێ و لەو ڕووەوە تەبعەن من ناچمە ناو تەفاسیل ئەوە یەکێکە لەو سەرچاوە هەرە گەورانەی کە کۆمەڵ کاری لەسەر کردووە هیچ کاتێک ئەگەر یانی قوربانیەکە هەرچی بووبێ ئەگەر حەقیقەت قوربانیەکە ئەوە بووبێ کە ئەندامی بگیرێ کۆمەڵی ئیسلامی ئەگەر قوربانیەکە ئەوە بووبێ کە پێویست بێ هەڵوێست بنوێنێ بێدەنگ نەبێ و هەر قوربانیەک پێویست بووبێ کۆمەڵ ئامادە بۆ ئەو قوربانیە بدا بەڵام بەرگری لە پرەنسیپەکانی، لە مەبدەئەکانی، لە بنەماکانی کاری خۆی کردووە. یەکێکی کە ئەتوانین بڵێین لە سەرچاوەکان یا لەو بنەمانەی کە کۆمەڵ کاری لەسەر کردووە بەرژەوەندی خەڵک و هاوڵاتیان بووە یا ئەوەی پێڵێن خەمی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان بووە. ئێمە هەومانەزانین لە هەرێمی کوردستان ئەو حکومڕانیەی کە 27 ساڵی ڕابردوو حکومدارێتی کردووە لە کوردستان حوکمڕانێتیەکی نا سەرکەوتوو بووە، حوکمڕانێتیەک بووە کە حەقیقەت ئەگەر لە کۆمەڵێک ڕووەوە تەماشای کەین منی ڕاستیەکەی عەیبەیەکی گەورەیە کە دەستەڵاتێک دوای 27 ساڵ لە حوکمڕانی نەتوانێت بەشێکی گەورەی گرفتەکانی خۆی چارەسەر بکە. ئێمە یانی وەکو کۆمەڵی ئیسلامی کە تەماشامان کردووە کاتێک کە خەڵک مەسەلەن لە ڕووی داراییەوە خەڵک مافی دەخورێ و جاران تەبعەن ئەگەر قۆناغەکانی پێشوو ئەوە بووبێ کە گەندەڵی لە پڕۆژەکان هەبووە، گەندەڵی لە بەڕێوەبردنی وڵات هەبووە، سەرچاوەکانی مەسەلەن دارایی ناشەفاف بوون، سامانی گشتی بە هەدەر دراوە، لە دوو سێ ساڵی ڕابردوودا گەشتە ئەوەی کە مووچەی خەڵکیش نەدراوە، مووچەی فەرمانبەرانیش نەدراوە. لەو ڕووەوە کۆمەڵی ئیسلامی حەقیقەت خەمی خەڵک و خواستەکانی خەڵکی پێش بەرژەوەندیە حزبی و کەسیەکانی خۆی خستووە و چوار ساڵی ڕابردوو ئێمە دەتوانین بڵێین کۆمەڵ لەو ڕۆوە یانی ڕاستگۆ لەگەڵ میللەت و خەڵک و جەماوەر هەنگاوی نا. ئەو کاتەی کە لە حکوومەت بوو تا ئەو ڕۆژەی کە کشاوەتەوە تیمی وزاری کۆمەڵی ئیسلامی بەرگری لە مافی خەڵک کردووە و بۆ ڕۆژێکیش بێدەنگ نەبووە بەرامبەر مافەکانی خەڵک و لانیکەم خۆشیان لە کاری ڕۆژانە و بەڕێوەبردنی دامەزراوەکانی خۆیاندا ینی کەس ناتوانێ ئیتیهامیان کا بەوەی کە دەستیان لە گەندەڵیدا هەیە، کە دەستیان لە بەهەدەردانی سامانی گشتیدا هەیە، کە دەستیان لەوەدا هەیە کە حەقیقەت ینی سەرچاوەکانی یا با بڵێین داهاتی گشتیان لە بەرژەوەندی چ کەسی خۆیان بەکارهێنابێ چ لە بەرژەوەندی حزبەکەیان بەکارهێنابێ کەس ناتوانێت لەو ڕووە تیمی وزاری کۆمەڵ ئیتیهام بکا ئەگەر بشڕوانینە تیمە پەڕلەمانیەکەی لە پەڕلەمانی کوردستان جارێ پێش پەڕلەمانی عێراق ئەبینین مەسەن کۆی هەڵوێستەکانی تیمی یان فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەڕلەمان بەرگری بووە لەو مافانە کە ئێمە پێڵین مافی خەڵک و هاوڵاتی لە هەرێمی کوردستان و بۆ ساتێکیش ئەگەر یانی ئاوا بەراورد کەین بۆ یەک جاریش بۆ یەک هەڵوێستیش ئێمە نابینین کە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بەلای دەستەڵاتدا بەلای بەرژەوەندیە حزبیەکانی خۆیدا چووبێ ئەگەر وا بڵێین هەمیشە بەرژەوەندی خەڵک و میللەتی پێش بەرژەوەندیەکانی خۆی خستووە. بۆ تیمی مەسەلەن یا بۆ فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە ئەنجومەنی نوێنەرانی عێراقیش هەمان شت ڕاستە ئێمە توانین بڵێین لەوێ تیمی یا فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمان لەسەر دوو شت لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کاریان کردووە یەک لە مەسایلە نەتەوەییەکان ئەوانەی کە پەیوەستن بە مافی میلەتەکەی خۆمان ئەوانە هەر هەمووی تەمەن بەشێک بوون لە ئامانجەکانی کاری ئەوان و ئیشیان لەسەر کردووە و توانیویانە بەرگری لە مافە نەتەوەییەکانی ئەم میللەتە بکەن، لە بەشەکەی کەشی ئەوەی پەیوەندی بە حەقی هەرێمی کوردستانەوە هەیە لە بودجە، لە بودجەی عێراق، لە مافی مەسەلەن جوتیاران، ئەوانەی کە خۆتان دەزانن من بە سەریعی باسی دەکەم، لەو ڕووەشەوە تیمی کۆمەڵی ئیسلامی یا فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بە دروستی هەنگاوی ناوە بۆیە ئێستاش ئێمە توانین یانی شانازی بەو پەرلەمانتارانەوە شانازی بۆ فراکسیۆنەوە بکەین کە ئێستا جارێکی کە بەرەو هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەنگاو دەنێین. بۆیە ئێمە یانی گەر کۆی کەینەوە سیاسەتی گشتی کۆمەڵی ئیسلامیش کە کێ بەرجەستەی کردووە هەم فراکسیۆنەکەی لە بەغدا هەم فراکسیۆنەکەی لە هەرێم هەم فراکسیۆنەکانی لە ئەنجومەنی پارێزگاکان هەم تیمە وزاری و حکومیەکانیش چ لە حکوومەتی خۆجێی چ لە حکوومەتیش تا ئەو کاتەی هەبووین لە حکوومەتی هەرێمی کوردستان مانەوە بووە لەگەڵ خەڵک و مانەوە بووە لە پێناوی بەرژەوەندی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێمە زۆر جار هەندێک لە ئەوانەی کە تەبعەن لە ڕەخنە لە کۆمەڵە گرن دەڵێن کۆمەڵی ئیسلامی لانی کە من باسی کۆمەڵەکەم تا ئەو کاتەی کە ینی گەشتینە لە حەزاتی کۆتایی ئەجا کۆمەڵی ئیسلامی وەک مزادی سیاسی لە حکوومەت کشایەوە حقیقەتمانەوەی ئێمە لە حکوومەت ئەکرێ بڵێین بە چەند قۆناغێک بوو، یەک، ئێمە سەرەتا بە وەرەقەیەک چووینەتە ئەو حکوومەتە، ئەم وەرەقەیە وەرەقەیەکی ئیتیفاق بوو لەگەڵ لایەنی سەرەکی کە پێکهێنەری حکوومەتەکە ئەو وەرەقەیە جێبەجێ بکرێ کە ڕەنگە ئەساسەکەی بتوانین لە چەند خاڵێکدا کورتی کەینەوە کە بەرجەستەکردنی شەراکەت بێ لە حوکمڕانێتیدا، کە دەستپێکردنی چاکسازییەکی حەقیقی بێ و ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و ڕیشەکێشکردنی بێ حەقیقەت یا لانی کەم یانی سەرەتاکانی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی لە حکوومەتی هەرێمی کوردستان دەست پێ بکا و شەفافکردنی سەرچاوەکانی دارایی بێ بە نیشتیمانیکردنی دامەزراوەکانی حکوومەتی هەرێمی کوردستان ئەوانە ئەو بنەمایانە بوون کە ئێمە پێی چووینەتە ناو ئەو حکوومەتە کاتێک هیچی نەهاتۆتە دی و ئەوانەی حکومڕانی ڕاستەقینەن لە هەرێمی کوردستاندا کە هەردوو پارتی دەستەڵاتدار هەم پارتی دیموکراتی کوردستان و هەم یەکێتی نیشتیمانی کوردستانن کە ڕێیان نەداوە لە شەراکەتی ڕاستەقینە بۆ ڕیشەکێشکردنی گەندەڵی بۆ دەستپێکردنی چاکسازی ئەوانە دروست ببێ کۆمەڵی ئیسلامی ئەو لەحزەی کە بێ ئومێد بوو بڕیاری خۆی داوە لە حکومەت کشاوەتەوە هەندێک لەو قۆناغانەش ڕەنگە پێویست بوو بێت دەمەن لە قۆناغێکدا خۆتان دەزانن شەڕی داعش و لە دوای ڕیفراندۆمیش ئێمە زۆر بە ڕوونی گوتمان پێویستە ئەو حکوومەتە کە نەیتوانی کێشەکانی خەڵک و هاوڵاتیان چارەسەر بکە و لە مەسلەی ڕیفراندۆمیشدا ئەوان سەرکەوتوو نەبوون و خوێندنەوەی واقعیان هەڵە بوو و گوێیان نە لە ئێمە گرت نە لەو هێزانەش کە وەکو ئێمە بیریانە کردو کە پێویستە ئەو ڕیفراندۆمە نەکرێ ئێمە هاتین تەمەن داوامان کرد ئەم حکوومەتە هەڵبوەشێتەوە و حکوومەتێکی کاتی دروست ببێ و ئەم حکوومەتە کاتیە ببێتە یانی دەستپێکی ڕزگارکردنی واقیعی هەرێمی کوردستان. ئەوان کە ئامادە نەبوون ئەوەش بکەن، ئێمە لانی کەم بەرپرسیارێتی سەرشانی خۆمانمان جێبەجێ کرد کە پێویستە لە حکوومەتێک نەبین کە ناتوانێ هەنگاوێک بنێ لە مەسڵەحەتی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان. یەکێکی کە لە بنەماکانی هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی یا ئەوەی کە ئێمە پێویستە ئێستا بۆ جەماوەری کوردستان، بۆ خەڵکی ڕوون بکەینەوە، ئێمە کارمان کردووە لە پێناوی ئەوەی سیستەمێکی حوکمڕانی تەندروست لە هەرێمی کوردستان هەبێ. ئەو سیستەمە حوکمڕانییە، یانی جارێ با لەوەوە دەست پێ بکەین کە دامەزراوەکانی ئەکتیڤ بن و ڕۆڵی خۆیان ببینن. پەرلەمانی کوردستان بە نموونە کە دامەزراوەی هەڵبژێردراوی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستانە و خۆتان ئەزانن تەبعەن ئێستاش ئێمە بەرەو هەڵبژاردن دەچین هەمیشە ئەوانەی کە بزات دەستەڵاتیان هەیە داوای چی لە خەڵکەکەن داوای دەنگ دەنگ بۆچی بۆی کە نوێنەرەکانیان بچنە پەرلەمان یان ئەنجومەنی نوێنەرانی عێراق ئێ غێرە و موسسە گەورەیە بێ ڕۆڵی هەبێ بێ دەوری هەبێ ئێمە یەکێک بووین لەو هێزانەی ویستمان پەرلەمانی کوردستان ڕۆڵی هەبێ. و لەو پێناوەشدا کۆمەڵی ئیسلامی باجی گەورەی دا حەقیقەت و ئەوەش کە کرا لە داخستنی دەرگای پەڕلەمانی کوردستان و لە دوو ساڵ پەکخستنی پەڕلەمانی کوردستان و کاراکردنەوەی بە ئیتفاقیەکی سیاسی نادیار لە پێناوی هەندێ ئامانجی حزبی و شەخسی بەشێک بوو لەوەی کە هەنگاوێک بوو بۆی ئەو موئەسەسەیە ڕۆڵی خۆی نەبینێ و ئێستاش ئەو موئەسەسەیە خۆتان دەزانن دامەزراوەیەکی ناکارایە و ڕۆڵ نابینێ لە شتە ستراتیژی و گرنگەکانی هەرێمی کوردستان. ئێمە کارمان کردووە لە پێناوی ئەو دامەزراوانە ببن بە دامەزراوەی کارا و ڕۆڵی خۆیان ببینن، جا حکوومەت بێ، پەڕلەمان بێ، دامەزراوەی قەزایی بێ و کۆی دامەزراوەکانی کە بێ و ئەم دامەزراوانە لە پاڵیشیدا ببن بە دامەزراوەی نیشتیمانی، لەوە زیاتر دامەزراوەی حزبی نەبن، حزبێک نەتوانێ جارێ پەڕلەمان پەک بخا، پەڕلەمان بنێرێتەوە، وەزیر بنێرێتەوە، هەیمەنەی بەسەر موئەسساتی حکوومیدا هەبێ، لە جیاتی حاکم و قەزا بڕیار بدا، لە جیاتی حکوومەت بڕیار بدا، لە جیاتی پەڕلەمان بڕیار بدا. ئێمە بەشێک لە خەباتە سیاسییەکەمان وەک کۆمەڵی ئیسلامی لەو پێناوەدا بووە و کۆی هەڵوێستەکانیشمان بۆ ئەوە بووە کە سیستەمی حوکمڕانی لە هەرێمی کوردستان ببێتە سیستەمێکی حوکمڕانی تەندروست. بەشێکیش لە چیدا بەرجەستە بوو؟ ئێمە پێمان وابوو ئەگەر ئێمە بتوانین سیستەمی حوکمڕانی لە هەرێمی کوردستان بکەین بە سیستەمێکی پەرلەمانی تەندروست و ئەو سیستەمە پەرلەمانیە بتوانێ حکوومەت لێ چۆن متمانە بە حکوومەت دەدا بشتوانێ ئەوە متمانەی لێوەربگرێتەوە سەرۆکی حکوومەت و کۆی دامەزراوەکانی جێبەجێکردن و جیهازی تەنفیزی لە بەردەم پەر پەرلەمان بەرپرس بێ و پەرلەمان بتوانێ موسائەلەی بکا لێپرسینەوەی لەگەڵ بکا. ئەوە یەکێکی کە بووە لە بنەماکانی ئەوەی کە ئێمە هەڵوێستمان لەسەر ناوە و کارمان لە پێناویدا کردووە. یەکێکی کە ئەتوانین بڵێین لەو بنەمایانەی کە ئێمە لە چوار ساڵی ڕابردوودا کردمان بە سەنتەری کارمان بەڕاستی وەک کۆمەڵی ئیسلامی بەرگریمان لە شەرعیەت، لە قانوون، لە یاسا، لە دامەزراوە شەرعییەکانی هەرێمی کوردستان کرد. 27 ساڵ تێپەڕیوە بەسەر ئەزموونێکی ناوخۆیی میللەتێکی مەزڵوم و مافخوراوی وەکو گەلی کوردە کە ئێستاش ڕۆژانە دەزانین ئێمە لە ژێر باری بێ ڕەحمی تۆپ و تەیارەداین. هەموومان دەزانین ئەم میللەتە سەد ساڵە دەچەوسێندرێتەوە. و ئەمەش باشترین ئەزموونیەتی کە لێرە لە باشووری کوردستان یا لە هەرێمی کوردستان هەیە. ئەو ئەزموونە دوای 26 27 ساڵ پێویستە دامەزراوەکانی دامەزراوەی شەرعی بن، دامەزراوەی یاسایی بن، حزب ڕۆڵی خۆی ببینێ، حکوومەت ڕۆڵی خۆی ببینێ، پەڕلەمان ڕۆڵی خۆی ببینێ و ئەو دامەزراوانە لە کوێ چوار ساڵ مۆڵەتێتی لەگەڵ چوار ساڵ کۆتایی بە موهیمەکەی بێ. ئێمە بەرگریمان لەو شەرعیەتە کرد، بەرگریمان لەو قانوونە کرد، بەرگریمان لەو یاسایە کرد. پەڕلەمانی کوردستان لە مانگی یانزدە ببورن کە تەمەنی کاری تەواو بوو، ئێ پێویست بوو جارێکی کە هەڵبژاردن لە هەرێمی کوردستان بکرێتەوە. کێ دوای خست؟ کێ پەڕلەمانی جارێکی کە تەمەن درێژ کردەوە؟ خۆ لانی کەم خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان زۆر باش ئەزانن کە ئەو فراکسیۆنانەی دەنگیان دا بە درێژکردنەوەی ئەم خولەی تەمەنی پەڕلەمانی کوردستان کێ بوون و ئەوانەش کە دەنگیان نەدا بە درێژکردنەوەی خولەکە کێ بوون. ئێمە بۆ دەنگمان نەدا؟ لەبەرئەوەی پێمان وابوو ئەبێ بەرگری لە شەرعیەت بکەین. ئەو کاتەی کە یاسای سەرۆکایەتی هەرێم یا ویلایەتی سەرۆکی هەرێم کۆتایی هات پێویست بوو کۆتایی پێ بێت تەواو و پێویستە بە ڕێگایەکی یاسایی شەرعی جا هەڵبژاردنی پێویستە و چۆن دەبێت ئەوە کۆتایی پێ بێت. ئەوە حکوومەت ینی لەو کاتێک کە تەمەنی ئەو حکوومەتە تەواو دەبێت پێویستە کۆتایی پێ بێت جارێکە هەڵبژاردن بکرێتەوە حکوومەتێکیکە پێک بێتەوە و ئەوە سەرەتاییترین یانی هەنگاوە کە تۆ بە میللەتانی دەوروبەرت، بە گەلانی دەوروبەر و بە کۆمەڵگای نێودەوڵەتی بڵێی کاکە ئێمە ئەتوانین حوکمڕانێتی خۆمان بکەین، ئەتوانین هەڵبژاردنێکی پاک و بێگەرد بکەین، ئەتوانین دەستاودەستی دەستەڵات بکەین لە هەرێمی کوردستان، ئەتوانین خۆمان بەڕێوە ببەین، ئەتوانین وڵاتێک بین موئەسەساتمان هەبێ ڕێزی لێ بگرین. ئێگەر میللەتێک، من ناڵێم میللەت چونکە دەستەڵات، ئەگەر دەستەڵاتێک خۆی ڕێز لە پەڕلەمانەکەی خۆی نەگرێ، ئێ چاوەڕوانەکا کێ ڕێزی لێ بگرێ؟ ئەگەر دەستەڵاتێک خۆی ڕێز لە دامەزراوە قەزائیەکانی نەگرێت، چاوەڕوانە کێ ڕێزی لێ بگرێ؟ ئەگەر دەستەڵاتێک خۆی ڕێز لە موئەسەساتە شەرعی و یاساییەکانی خۆی نەگرێ، بۆیە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی ئەوەمان کرد بە یەکێک لە لە بنەماکانی هەڵوێستەکانمان کە دەبێ ئێمە لە سەنگەری شەرعیەت و یاسا و قانوون بین. ئەوە باجەکەی هەرچی بێت. و بۆ یەک دەقەش یەک کەس ناتوانێت بڵێ لەو چوار ساڵەدا کۆمەڵ یەک هەنگاوی ناوە لەگەڵ موئەسەسەیەکی ناشەرعی. بۆ لەو ڕووە ئێمە دروست هەنگاومان ناوە. یەکێکی کە لەو کارانە یا لەو بنەمایانەی کە ئەکرێ بڵێین ئێمە کاری پێنج چوار ساڵی کۆمەڵی ئیسلامی بوو لە مامەڵەمان بوو لەگەڵ بەغدا. ئێمە بە بەردەوامی کۆمەڵی ئیسلامی تێبینیمان لەسەرەوە بوو کە سروشتی ئەو پەیوەندیانە یا ئەو ئەو تەبیعەتی ئەو پەیوەندیەی کە هەرێمی کوردستان لەگەڵ بەغدا هەیەتی یەک حزبیە، پەیوەندیەکی حزبیە، دوو لەسەر بنەمای بەرژەوەندی شەخسی و حزبیە و لە پێناوی پۆست و پارەیە. ئەو بنەماکانی یان تەبیعەتی ئەو پەیوەندیە بۆ کە هەرێمی کوردستان لەگەڵ بەغدا هەیبووە. بۆیە وردە وردە قۆناغ بە قۆناغ مافە ئەساسی و بنەڕەتیەکانی هەرێمی کوردستان لە بەغدا لە دەست دران. لە قۆناغی یەکەم یانی ئەوەی کە پێی وترا مەسەلەن بەرجەستەکردنی شەراکەتێکی ڕاستەقینە لە حوکمڕانی عێراقی نوێ دوای 2003 وردە وردە پشکی کورد تێیدا لاواز بوو. ئەگەر یەکێ لە هۆکارەکانی بەغدا بووبێ و باوەڕنەبوونی بەغدا بووبێ بە شەراکەت، بە تەئکید یەکێ لە هۆکارەکانی کەی دەستەڵاتدارانی هەرێمی کوردستان بوونە. خۆ ئەوان کە گلەیی لە بەغدایان کردووە زۆر جار لەوەی بەغدا باوەری بە شەراکەت نییە، خۆیان دوو جار باوەڕیان بە شەراکەت نەبووە. جارێک لێرە لە هەرێمی کوردستان باوەڕیان بە شەراکەت نەبووە. ئەو ڕەخنانەی لە بەغدا گرتوویانە خۆیان دوو ئەوەندە و سێ ئەوەندە لە هەرێمی کوردستان لەسەریان بووە. دووهەم، ئەوان لە بەغداش ئامادەنەبوونە شەراک یانی شەریکی ئەو هێزە سیاسیانەی تر کەن لە مامەڵە لەگەڵ بەغدا. خۆ ئێمە لانی کەم پێنج هێزی ئەساسی نوێنەرایەتی کوردیان کردووە لە بەغدا. بەڵام کوا پشکی یانی و ئیستحقاقێکی ئینتخابی لایەنەکانە. ئەویش تەنها لە هێزێک دوو هێزدا هەمیشە کورد هەڵاتووە ئەوان ئیحتیکاری ئەو ئەو پەیوەندیانەشیان کردووە. و ئێمە هەمیشە پێمان وابووە ئێمە هەم ئەبێ کورد یەکدەنگی ناوخۆیی لەسەر ئەو ئەساسی ئەو شەراکەتە کە بەرەنجام و بەرکەوتەی ئینتیخابی و ئیستحقاقی ئینتیخابیە بیپارێزێ لە مامەڵەی لەگەڵ بەغدا، دوو ئەبێت ئێمە لە مامەڵەمان لەگەڵ بەغدا ئەوەی دەیکەینە سەنتەر، ئەوەی دەیکەینە بنەما بۆ مامەڵەکردن دەبێت سنووری مادەی 140 و قەزەی خاک بێ. کە خۆتان زان بەشێکی گەورەی خاکی هەرێمی کوردستان ئەوەی کە پێی دەگوترێت سنووری مادەی 140 لە دەرەوەی دەستەڵاتی حکوومەتی هەرێمی کوردستانە و بەرەنجامی ڕیفراندۆمیش ئەوەش لە دەست درا کە هەمومان دوای دەرەنجامەکانی ڕیفراندۆم بینیمان. دوو بەشەکەی کەی کە بریتە بە ئیستحقاقاتی خەڵکی کوردستان، ئیستحقاقاتی مالی خەڵکی کوردستان، ئەوەی کە لە پشکی هەرێمی کوردستان لە بودجەدا بەرجەستە دەبێ، ئەوەش یەک بڕیاربەدەستانی هەرێمی کوردستان تەقسیرێکی گەورەیان هەیە لە بەرامبەری و هەیان بووە لە ڕابردوودا و دووهەمیش شەفاف نەبوونیشیان لەگەڵ بەغدا هۆکارێکی ئەو عقوبە مالیانە بووە کە بەسەر هەرێمی کوردستاندا هاتووە. خۆ ئێمە وەکو چۆن کۆمەڵی ئیسلامی لە بەغدا بە ڕەخنەمان لە دەستەڵاتدارانی بەغدا گرتووە، وەکو چۆن ڕەخنەمان لەوان گرتووە لە ڕێی فراکسیۆنەکانمان و خۆشمان کە بەغدا موقەسیرە لە لە بەرامبەر حەقی کورد و مافی کورد و بەغدا باوەری بەو شەراکەتە نیە. نابێ لەوەش بێدەنگ بین کە لە هەرێمی کوردستانیش بڕیاربەدەستانی هەرێمی کوردستان هەم لەگەڵ گەلەکەی خۆیان شەفاف نەبوون، لەگەڵ میللەتەکەی خۆیان شەفاف نەبوون، هەم لەگەڵ بەغداش شەفاف نەبوون. و بە ئێستاشەوە کە سیستەمی نوێی مووچەیان جارێکی کە هەم بەشێکی پاشەکەوتیان بەسەر خەڵکدا فەرز کردەوە هەم تەعدیلەکەشیان تەعدیلی ناقانونیە چونکە نە حەقی هەرێمی نە حەقی حکوومەتە پاشەکەوت بکە نە حەقی حکوومەتە دەستکاری بکە شوێنێکی کە هەیە جارێ جارێ سیستەم لە مەسلەی مووچە لە عێراقدا فەرمانبەر لە هەرێمی کوردستان مافی خۆیەتی داوای مووچەی هاوتا بکە لەگەڵ بەغدا ئەوان کە لێرە لە هەرێمی کوردستان لەگەڵ خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان بە ئێستاشەوە شەفاف نین ئێستا ئەو داهاتەی کە هەیانە بە حساب و کتاب دەتوانن کە موچەی تەواوی فەرمانبەرانی هەرێمی کوردستانی پێ بدەن بەس ناتوانن نایدەن ئێستا خۆتان نەزانن بەشێکی گەورەی ڕەخنەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە چیە ئەم یەک دوو ڕۆژە ئەوان هاتن جارێ یەکەم ئەو 317 ملیارەی بەغدایان وەرگرت هەر بەو 317 لەگەڵ داهاتی نەوت لە هەرێمی کوردستان لەگەڵ داهاتی ناوخۆ کە هەیانە ئەیان توانی ناڵم بە طبعا من یەقینم هەیە کە ئەتوانن بەبێ پاشەکەوت موچەی پێ بدەن ئەویان نەکرد هیچ هاتن ڕوبع موچەیان پێدا مانگی ڕوبع موچەی مانگی یانزەیان پێدا ئەوە بەشێکیان وەلانا وەش ڕاست شەفاف نین لەگەڵ خەڵک بڵێن ئەوەندە باقیەکەیەتی و ماوەتەوە ئێستا کە سیستەمی نوێ بە حسابی خۆیان مەسەلەن جێبەجێکەن لە موچەداوە تا مانگی دوانزە پاشەکەوت کرا مانگی دوانزەیان پاشکەوت کرد لەبەرەوە حکومەتە. بزات ئەو حوکمڕانانە لە هەرێمی کوردستان ناتوان قودرەتی ئەوەیان نیە شەفاف بن لەگەڵ ئەو میللەتە، ڕاستگۆ بن لەگەڵ ئەو میللەتە و کارێک بکەن کە متمانەی خەڵکیان بۆ بگەڕێتەوە و خەڵکیش متمانەیان پێ ناکات و ئەوان متمانەیان لای ئەو خەڵک و میللەتە لە دەست داوە. ئێمە کۆمەڵی ئیسلامی یەکێکی کە لەو بنەمایانەی کە کارمان لەسەر کرد ئەوە بوو کە سروشتی ئەو پەیوەندیانە بکەین بە پەیوەندی نیشتیمانی، دەریان کەین لە پەیوەندی حزبی و ئەوە خواستێک بووە ئێمە لە سەردەمی ئۆپۆزسیۆن هەمان بووە و گەر بگەڕێینەوە بۆ پاکێجەکانی ئۆپۆزسیۆن ئەو کات یەکێ لە تەڵەب و خواستەکانی ئێمەوە بوو کە ئەو پەیوەندیانە نەگەن بە ئەمڕۆ و ئەو دەرەنجامە خراپانەیان نەبێ کە حەقیقەت پێیان پێی گەیشتووین. دوا خاڵیش کە دەتکرێمە لە بنەماکان یا لە ئەساسیاتی ئەوەی کە کۆمەڵی ئیسلامی لە هەڵوێستەکانی چوارساڵی کاری لەسەر کرد ئێمە من پێم وایە تایبەتمەندییەکە کە لە کۆمەڵی ئیسلامیدا و لە کەم هێزی کەدا حەقیقەت بەرجەستە بووە و ئەمەش هەم بەشێکی حەقهی هی ئەو ئەوەیە کە کۆمەڵی ئیسلامی هێزێکە سەرچاوەی کاری وەکو هێزێکی ئیسلامی لە پەیامی پیرۆزی ئیسلامەوە وەرگرتووە ئێمە هەوڵمان داوە زۆر ڕاستگۆیانە سیاسەت بکەین، زۆر ڕاستگۆیانە لە زەمەنێکدا کە حەقیقەت لە سیاسەتدا ڕاستگۆیی زۆر کەم بۆتەوە و ئەگەر هەر نەڵێین نەماوە. ئێستا قورسە بڵێن سیاسییەک هەیە ینی بە ڕاستگۆیی قسە دەکا، سیاسییەک هەیە لە هەرێمی کوردستان خەڵک ناخەڵەتێنێ، میللەت ناخەڵەتێنێ. من بە شانازییەوە توانم بڵێم کۆمەڵی ئیسلامی نە خەڵکی، نە میللەتی، نە جەماوەرەکەی خۆی نەخەڵەتاندووە، نە کۆی جەماوەرەکەشی خەڵەتاندووە. ڕاستگۆیانە لەگەڵ خەڵک و میللەت و جەماوەر هەنگاوی ناوە، حەتتا لەگەڵ هێزە سیاسییەکان ئەوانەی کە هاوپەیمان بوونە لەگەڵمان و ئەوانەش کە لە بەرامبەرمان بوونە بە بەرەنجامی ئەو خاڵانەی باسم کرد ئێمە بەریەک کەوتووین. یانی ئەو بەریەککەوتنانەی کۆمەڵی ئیسلامی لەگەڵ هێزە دەستەڵاتدارەکانی هەرێمی کوردستان بۆی دروست بوو هی ئەو خاڵانە بوو کە باسم کرد، ئێمە لەگەڵ ئەوانیش ڕاستگۆیانە مامەڵەمان کرد.